سڵاو ڕێز هاوڕێیانی هێژا هیوادارم باش و تەندروست و سەلامەت بن لە هەر شوێنێکی دنیان. دوێنێ هەموو ڕاگەیاندنەکانی باشووری کوردستان لە چەپتەوە هەتا ڕاستت لە عیلمانیەوە هەتا ئیسلامیتەوە هەموویان خەریک بوون بە مەسەلەی بەغدایە. لە کوردستان دووبارە پۆتی مەسعود بارزانی و مەسرور بارزانی شکێنرایەوە لەلایەن وەزیری بەرگری ئەڵمانیاوە کریستینە لامپرێشت. ئەمە بۆ جاری دووەمە لە خلالی ئەو ماوەی ڕابردوو پێشتر برێک ماگۆڕک دووبارە هاتە کوردستان نە مەسعودی دیت نە برای زلی دیت بەڵکو نێچیریشی ناچار کرد بستە کۆشکی سپی یەکێتی لە هەولێرە لەوێندەر بیبینی. ئەمە خۆی لە خۆیدا شێوازەکی سوکایەتی پێکردنی دبلۆماسیە بە بە مەسرور نەک مەسعود بارزانی تەبعەن مەسعود بارزانی هیچ پلەیەکی حکومی نییە ئاساییە گەر ئەو خەڵکانە نەچنە لاشی بەڵام پارتی مەسعود و ینی نێچیر و برایزل بەر لەوەی کە یەکێک بێتە کوردستان خۆیان بیبینن داوای دەکەن بچی مەسعود بارزانیش ببینی بەڵام ئەوە دووەم جارە دێن ڕەفزی ئەوەی دەکەنەوە نەک مەسعود بەڵکو مەسروریش ببینن یعنی ئەوە یەکێکە لە شێوازەکانی سزادانی ئەوڕوپیەکان لە بەرامبەر پارتی و حکومەتی هەرێم بە گشتی و مەسرور بارزانی و مەسعود بە تایبەتی تر لەبەرئەوەی ئەوەندە پێیان گۆتن کاکە جەماعەتی بادینان حوکم مەدەن شێروان شێروانی و هاوڕێکانی ئەوانە کەسی ئازادی خوازن شیاوی ئەوە نینە حوکم جیان لە کەس نەگرت جیان لە بەیاننامەی ڕێکخراوە نێودەوڵەتیەکان نەگرت جیان دووجار لە بەیاننامەی یەکێتی ئەوڕوپای نەگرت جیان لە بەیاننامەی وەزارەت خارجی ئەڵمانیا و ئەمریکا و کەنەدا و زۆر وڵاتی کە نەگرت جیان لە قونسڵی وڵاتان نەگرت جیان لە سەفیری وڵاتان نەگرت جیان لە کەس نەگرت چونە سەر کەری شەیتانی وەکو مەسعود بارزانی مەسروری سواری سەملی خۆی بگۆ دەبی ئیلا جەماعەتی بادینان حکوم بدێ تەبعەن هاوڕێیان ئێستاوە چەند ڕۆژەکە بارودۆخی هاوڕێیانی بادینە لە زیندان زۆر ناخۆش کرایە تەلەفۆنیان زۆر بە زەحمەت ڕێگا پێدەدەن هەموو مافە سەرەتاییەکان کە لە سجن هەیان بوو ئەوانەشیان لێستان تەبەنەوە بەر لەوەی شەرمەزاری بی لە بۆ پارتی شەرمەزاریە لە بۆ وەزیرەکەی گۆڕان کە وەزیری کاروباری کۆمەڵایەتیە شەرمت بە خۆ بیتن ئەوانە هیچ نەبی بەشەکیان هاوڕێت بوونە بەشەکیان ئەوانە بوونە ڕۆژەک لە ڕۆژان سەپۆرتی عیزبەکەیتیان کردێ ئێستا تو وەزیری کاروباری کۆمەڵایەتی کە چاکسازی گەورانی هەولێر لەبەر دەستی تووە چۆن ڕێگا دەدەی ئاوا سەرەتاییترین مافەکانیان پێشێل بکەن بە هیوام هەمووان هاوڕێیانی بادینان لە بیر نەکەن هەمووان بەیەکەوە هەمیشە لە یادمان بیتن بەردەوام قسەیان لەسەر بکەین گەر بەداخەوە دەبینم ماوەکە دۆسیەی بادینان کەمێک کاڵ بۆتەوە ئەو ئەرچی ئێمەمانانە هەمومان بەیەکەوە سزایان بدەین سزای ئەم دەسەڵاتە گەندەڵە بدەینە سەر سزادانی ئازادی خوازانی بادینان وەکو چۆن ئەوڕوپیەکان سزایان دەدەن یعنی هاوڕێنەوە جاری دووەمە کەسێکی باڵای ئەوڕوپی دێتە کوردستان ئامادە نیە مەسعود ببینی ئامادە نیە مەسرور ببینی بەڵام ئەوانە ئەوەندە گەمژەنە گەمژەی سیاسی مەبەستمە تێناگەن قەت تێناگەن وەکو مەسعود بارزانی کورە کاکە ڕیفراندۆم مەکە خاکی کوردستان دەدۆڕێ جێ لە کەس نەگرت ساری سەر ملی خۆی بوو هەر ڕیفراندۆمەکەی کرد ئێستاش مەسرور جێ بدێ هەموو ئەو دژایەتیکردنەی ئازادیخوازانی بادینان لە حوکمدانیان لە سزادانیان لە ناو سجن قازانجی مەسرور من نێچیری تێدایە ببینە نێچیر چۆن ئەتوی گەمژاند بەڵام ئەتو قەت تێناگەی مێشکت بینەوە سەرە خۆت هەتا کەنجی ئازادیان بکە ئەو سزایە سیاسیە دبلۆماسیەی لەسەرە خۆت و بابیشت لاببە ڕێگا مەدە نێچیر ئاوا گەمەت پێ بکە وەکو چۆن گەمەی پێکردی پێش ئەوەی دادگا بڕیار بدا بە یەک گەمەی سیاسی وای لە تو کرد بێ سەر شاشەی بڕیار بدەیت کە ئەوانە دەبی حکوم بکرێت هێشتا تێناگەی کە ئەوە. ڕیسوا بوونی توو بابیشتە، حیزبەکەشتە، حکومەتەکەشتە و لە قازانجی نێچیریشدایە و نێچیریش دەجالانی بە کارت دەینیت. بەڵام ئەتوو تێناگەی. ئەوە من دە جار پێت برێ کاکە تێبگە ئەوە جاری دووەمە. بەخوای ئەوانە ئازاد نەکەی دەبتە جاری سەتەمیش. ئەمە هەتا ڕۆژی قیامەتی لێرە نامینێن پێت برێن کاکە ئاوا بکە. کورە زەرەرتە لە بۆ عەف پشتت. تێدەگەی؟ دەزانی مەعنای چیە وەزیرەک بێتە کوردستان وەزیری وڵاتەکی ئەوڕوپی ئامادە نەبی سەرۆکی ئەنجومەنی وەزیران ببینی؟ ئەوە گریمان بابەت هیچ پلەکی حکومی نیە بەخۆتان ناوتان لێ نایە مەرجەع کە لەکن لەکنەمە و لەکە ئەوڕوپیەکانیش هەر ئەسڵەن وجودی نیە بەڵام خۆت بینە بەسات بەرپرسی ئەنجومەنی وەزیران سەرۆکی ئەنجومەنی وەزیرانی ئاوا سوکایەتیت پێ دەکرێت ئاوا نێچیر دەتگەمژێنیت بەڵام تێناگەی قەت تێناگەی هەتا وەکو بابت نییە نەدەی لە تەبەق نادەی سەدەق ئەمە یەک بوو لەو هەواڵانە هاوڕیانی هێژا تەبەن دوێنێ هەموو ڕاگەیاندنەکانی کوردی خەریکی بەغدا بوون کە ئەمە بە هیچ شێوازێک باس نەکرا بۆیە من ویستم باسی بکەم و بە بیر پارتی و برای زلیش بینمەوە ئەوە دوو کورە با نەگاتە سێ و چاری بڕوا بکە تێدەچی ئەوجا ئەو غەڵەتەی کردیت زوو چارەسەری بکە ئازادی خوازانی بادینان ئازاد بکە ئەگەر نا ئەوە تۆقەکی ئاگر ئاوا لە ملت و ئاڵایە هەتا نە تۆپێنیت واز لێنای ئەوجا تا نەی تۆپاندی لە ڕووی سیاسیەوە زۆر تۆقەی لە ملی خۆت کەوە کو پێش ئەوەی دادگا بڕیار بدا حوکمت دان ئاواش دەتوانی ئازادیان بکەی بۆیە من زیاتر لەسەر ئەو بابەتە ناڕۆم یەکێک بوو لەو بابەتانەی کە ویستم قسەی لەسەر بکەین بابەتی دووەم کە ئەمڕۆ پێم خۆشە لەگەڵ ئێوە قسەی لەسەر بکەین ئەویش مەسەلەی بەغدا و پێشڕەوی کورد پارتی سەرۆکمان بارزانیەکەی کۆیلەکانە یعنی تەبان هاوڕێیان مەسەلەکی کوردی هەیە دەرێ کەر بستە بەغدایە نابتە ئێستر بەڵام ئەو پەڕلەمانتارانەی پارتی لە بەغدایە هەر کەرەکەی کوردستانە قەت نابنە ئێستر لە بەغدایش. سەرۆکمان بارزانیە. سەرۆکمان بارزانیە. سەرۆکمان بارزانیە. یانی بەغدا چی ئەتوو بێ پێشڕەوی کورد پارتی سەرۆک کۆمار وەڵی پێشڕەوی کورد پارتی نییە حەز دەکەم بزانم پێشڕەوی جاشایەتی حیزبە کوردیەکان پارتیە جاشایەتی نما لە بۆ هیچ دەوڵەتە چینەکە ئەو کەنجی پێشڕەویە ئەو پێشڕەوی جاشایەتیە تەبعەن هاوڕێیان پەڕلەمانتاران لە بەغدا هیچ شتەک لە بۆ کورد بەدەست ناین تەنها دەوڵەمەندکردنی خۆیان و هاتنە سەر باغەڵی پارەی دزراوی عێراق لە بۆ کۆمەڵک گەندەڵی تر کە بە قەولی کوردەواری خۆمان دەڵێ ئەوانە هەر کەرەکەی جاران قەت نابنە هێزتر و دووش ئەوانە نوێنەری کورد نینە نوێنەری پارتی زۆر ئاساییە ئاوا بن بەڵام کە ئەوەی زۆر زۆر جێی سەرنج بوو نوێنەری حکومەتی هەرێم تەبعەن هاوڕێیان لەسەر نوێنەرایەتیەکانی حکومەتی هەرێم لە هەموو دنیا هیچ شتەک نییە بە ناوی نوێنەرایەتی دیبلۆماسی هەمووی ڕێکخراوی بازر کۆمپانیایەکی بازرگانی سنووردار بەنمونە کە باسی بەلجیکا دەکەم من لە بەلجیکا دەژیم نوێنەرایەتی حکومەتی هەرێم نوێنەرایەتی دبلۆماسی نییە، بەڵکو کۆمپانیایەکی بازرگانی سنووردارە بە ناوی KRG. یانی ئێستا لە مۆنیتۆربێرژی بەلجیکا وێبسایتەکە هەیە ناوی نوێنەرایەت KRG لێ بدە پێت دەرێ ڕێکخراوێکی بازرگانی سنووردارە و بارەگاکەی لە بڕۆکسلە ئەو ئەدرێسەکەیتی ئەو بەرپرسەکەیتی و هەموو نوێنەرایەتیەکانی دیکەش بەو شێوازەی لە زۆربەی وڵاتان لەبەرئەوەی کوردستان دەوڵەت نییە هەرێمە نوێنەرایەتی دبلۆماسیان نییە بەڵکو کۆمپانیایەکی بازرگانیە بە ناوی کۆمپانیا دێ دەرێم نوێنەری حکوومەتی هەرێم ئەو وڵاتانەش لەبەر بیرۆکراتیەت و فەرهودی خەڵکی کوردستان و نەوتی کوردستان زۆر جار هەندێک بابەتی دبلۆماسیان لەگەر باس دەکەن ئەگینا لە ڕووی یاسایی و هیچێکیان دبلۆماسی نییە بەوەی بەغدایشتەوە. تەبعەن هاوڕێیان ئاساییە پەڕلەمانتارەکان هەر کەرەکەی کوردستان بن نەبنە هێزتر لە بەغدای بەڵام ئەوەی زۆر جێی سەرنج بوو فارس عیسا نوێنەری حکومەتی هەرێم لە بەغدایە یانی ئەمن ئێستاش تێنەگەیشتم ئەو کابرایە یەکەم جار چ پەیوەندێکی بە پەرلەمانی عێراق هەیە چ دەکا لەوێندەر دوو ئەوە نوێنەری کوردە لە بەغدا یان نوێنەری پارتیە پێشڕەوی کورد پارتیە سەرۆکمان بارزانیەمان لۆ برێتەوە یانی ئەوە جێی سەیرەکە یانی ببینن هاوڕێیان ئەوانەی کە دەستنە بەغدایە هیچ یەکەکیان لە بەرژەوەندی خەڵکی کوردستان نییە بە هەموو عیزبەکانتەوە لە 2003 وە هەتاوەکو ئێستا نەیانتوانی یەک بستی خاکی هەرێمی کوردستان بگەڕێنەوە کە مادەی 140 جاران لە حکومەتی هەرێم وەزارەتەکە بوو بە ناوی وەزارەتی ینی مادەی 140 ئێستا ئەوەش نمایە یعنی ئەسڵ لە کنیا مەوزوع نمایەوە کە کوچیان دۆڕان و حکومەتی عراقی لە مەغمورە ینی مەغمور لەسەر هەولێرەیە لە ڕووی سەربازیەوە هەولێریشیان داگیر کردی ئەگەر بێتە سەر استراتیجیەتی سەربازی ئەوانە هەموو لێگەڕێ یانی بینە بەرچاوتان ئەوانەی کە دەچنە بەغدا یەک ئامانجیان هەیە ئەویش ئەوەیە بەدەستهێنانی مەناسبی عیزبی لە بۆ عیزبەکانیان نەک لە بۆ کورد دووش پارتی دوونێ گۆلەکی زۆر جوانی لە یەکێتی کە ئەی دەستیان خۆش بی یعنی هەتا دوونێ دەبواە پارتی بەگەر ئێران بکەوی یەکێتی بەگەر ئەمریکای بکەوی بەڵام دوێنێ بالعکس بوو گۆلەکی جوانی لێ کردن ئەوە جێگری سەرۆکی پەڕلەمان تەبعەن هاوڕێیان لەسەر جێگیری دووەمی سەرۆکی پەڕلەمان من باسی شاخەوان عەبدوڵا ناکەم عایلەکەی چۆن بووە بەعسی بووە چ نەبووە بەڵام بگەڕێنەوە ڕابردوو لەوەتەی حکومەتی عێراقێ پارتی یەک پیاوی نەناردە ئەو شوێنە یان میت بووە یان کۆنە بەعسی بووە یعنی ئەم تێن لەوەی تێناگەم یعنی پارتی لەو هەموو پارتی کە دەرم تەمەنم حەفتا و قسوور ساڵە یەک پیاوی تێدا نەبووە لە مێژووی خۆی بیکاتە جێگری سەرۆکی پەرلەمان ئیلا بەعسی و یان میت ئەوە پرسیارە لە بۆ پارتیەکان بەجێ دێڵم پارتیەکان تێبگەن یەک پیاوتان تێدا نیە ببتە جێگری سەرۆکی پەرلەمان لەوەتەی سەدام ڕوخایە تا ئێستا یان کۆنە بەعسی یانیش میت بۆ من زیاتر کاتتان ناگرم کاتەکی خۆش ماڵاوا.